فخره و دوله دزا یا جیران بارا خواش عظم هزیران لخره و دوله دزا یا جیران که کبون دوله سود زیران که کبون دوله سود زیران ایار ایار بوچ روی یاره بیوی تاریکم های واشگارم ار یار یار روی یارم بیوی زندانیم زین هرم شهری سردشت به چی عشقی به چی بوگشت بهر خوشم شهری سردشت به چی عشقی به چی بوگشت کومه جوان سوی بشت کومه جوان سوی بشت ایار ایار بجروی یارم الله چند یادون های آفرم. میرانی زور خوشویست و هیجه حتی نو خدمتن با دیره شدن و مجر و بابتی تایبتی او شما ما مستای زور خوشویست اگر باستکه و مجره که آوه دیره جا پیو بدین بشکی هر گرینگ لموسیقی دیاره ناو روک و ناو آخنی موسیقه و تا شعره زور یک لگرانی به جان امکاتی که جراده گری با گرانه که هن با هنره که هن به اصطلاح ام پیامی شعریه ام معنی و واتای شعریه ببردنگ ناگا حقی وشه و کلمه ورسته و شعر ادا ناکره فقط تو موسیقی که ده بیستی بلا ویده چه بردنگی زیرک و شعر اوی هست بیده که ام زیاوازه که ما مستحسن زیرک حقی وشه و کلمه ورسته و دیره شعره کن به تواوی اداده که وک کسی که شهر زا وک پس باره که ما مستحه که زور لیزان و خندوار سرزم ام شعر و دیر و سطر شعر یعنی که دخیان تو لی حاله تیده که ده زان دلت سی و رای دی جوزه با بردنگی رازی ام شعر زا لراده بدره و ام زخت کردن لسر پیام شعری جاواز لخودی موسیقی که لسی ده که بوتا ام جیگه و پیگه تایبتی که ما مستحه تیل ساو بشه که زور لهنرمندان و گرانی بیجانی سردم در راستی دا حسن زیرک دیاره گورانی بیجه که و کزور به گورانی بیجه کن هر به صورتی طبیعی به صورتی سرشتی او شتفیر با وری گرتوه لکسانی دخوی باشتر و ولی خب جه اماجه حسن زیرک جدا لتونالی تولا به اصلاح زیدنگی که زیدنگی که لباری موسخه و میانه همان تنوره دنگی که به اصلاح زور زیق و کی به ساتیج نیه که مثلا ادای شعر کم پخوا یا بی شعری تو حسن زیرک لشعر خیلی نو دا و همو بر همکانی جوب دی واقعا زور به دقت شعر کانی احساس دکریه یعنی بعد از که اشعار کی زور فولک یا با قولی معرو عامیان یا به سا عامی پسند بکردینی شتکی به سا بخصوص ده گورانه کنی ده ولی منیر ده اماجا باو پیم خوشب کم لباری زانسته و همو ملت کن داره فرم ده موسقی ده امیجو کتوهای و ملتانه که سر کوری خاک زندگی کن فرم معنی این فرمی سر بخوا باو فرمی سر بخوا ما هش فرم معنی هیا گورترین فرمی موسیقی من گورانه که توهای نوچه کدوستانی سر کوری خاکی ده گریه توا زد سباز به هر زمانه بله دیره دا حسن زیرک دیاره شهرزای گورانی زورتره تا مقام و
حتى بيسلا واه مخامي زور كم مثلا بلين موسى علي مردان موسى تاير توفيق وانا زورثر بيسلا المقام كان دا الود نالي حسن زيركيش مقامي خيندو شتاكي تايبت بخويتي شتاك نيكا او بيسلا ڕێگا دروستە دەکارەکەی دا بێبڵێن مەسەلەن ڕەدیفێکی بەکارهێناوە یا هاتو لێر گۆشەیەکی خوێندووە یا مەسەلەن مەقامیش ئەڵاوەی سی زانیوە یا جوێی لێ بووە زۆر شتیشی ئلهام وەرگرتووە لە کارەکانی داهێنەر نەبووە یعنی خلاقیەت تایبەتی نەبوو لە بەڵام گۆرانی بێژ بووە تا ئەسڵدا گۆرانی ئەرزم کردی فۆرمێکی زۆر گەورەیە لە موسیقی وڵاتی ما و لەگەڵ ئەدەبیاتی بێسلا تێکەڵاویشی زۆر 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 بێسلا توندی هەیە بەڵێ ئەوەی کە حەسەن زیرەک واقعان شێعر و ئەدا و قودرەتی بەیانەکەی زۆر جوانە لەچاو بەعز خانندەیەک ئەمن فەقەت ئەوەی دەجۆڕمە بە تۆناریتەی دەنگی ئێستا مەسەلەن مەرحومی سێعر لێزغەری کوردستانی دیارە پێشوان بووە زەمانێک بۆ کە مشکۆش لە سلێمانی مەلا کەریمی شەر لە بێسلا لە بەغدا ئەوان هەموو کەسانی ناودار بوون ئەڵبەت لێرە ئاماژە بکەم سێرە گۆرانی مەلا کەریم حەسەن زیرەک شاکار خوێندوویەتی و حەسەن زیرەک سەبتی کرد مەلا کەریمیش خوێندوویەتی زەمانی خۆی لە ئیستودیۆکانی بەغدا هەتا یەکێک لەو ئیستودیۆانە ئیستودیۆ و سەفحە و گرامافۆنی شرکەتی چەخماخچی ئەوە شرکەتێک بووە سەفحە و گرامافۆنی داوەتە دەریا مەلا کەریم ئەوڵین بەرهەمی کە دوازدە سێزدە تراک دەبێت دوازدە سێزدە بەرهەم دەبێت سێرێک لە گۆرانی خانمی مەزەدار و ناڵەشکێنە و هەیبەلار و کەوانە حەسەن زیرەک شاهکاری حەسەن زیرەکن هەموو مەلا کەریم خوێندوویە پێش مەلا کەریمی ساوزباغی هاوتەمەن و هاوسەردەمی سێعر لێزغەری کوردستان بەڵا بەڵا ئەوەی زەمان بۆ حەسەن زیرەک لەوان بەڵا کەتر ناسراوە بەڵا بەڵا زەمانی ئەوان بەو شێوە جا دێرەدا حەسەن زیرەک دا ئەسڵدا لەنزەر ئەو عیلمی سەدا و سەوتەوە ئارزم کردی ئەوانەی کە دەنگیان تریبل وە تیژەوە یا تا چەپکوکن چونکە دەنگەکاندا ڕاستمان هەیە چەپمان هەیە ئەمە ڕاستەکان دەنگە پیاوەکان وەکو شەزەریان وەکو بێسلا چوزانم خودی حەسەن زیرەک ئەو کەسە ئیرەج ئەوە کەسانی کە بەرحاڵ تۆنالیتی دەنگێکیان هەیە دەڕاستدا ولی ئوسولەن چەپەکان خانمەکانن یعنی دەنگی دەمرۆڤدا دەنگی دەئینسانەکاندا دەنگی خانمەکان پێیان دەڵێن چەپ ئاگەکان پێیان دەڵێن ڕاست مەسەن سێعر لێزغەری کوردستانی لەو دەنگانەیە کە چەپ بە دلیلی زۆر وەسعەتی سەدا و تیژبوون جاری وایە تۆنالیتەی دەنگیان کە لەسەرەیە کەمێک لە باری شێعرەوە ئەوانە شێعرەکان خەفە دەکەن ولی ئەسەن زیرەک تۆنالیتەیەکی دەنگی هەبووە کە زۆر ڕاحەت توانیوە شێعرەکان ئەدا بکا و زۆر ڕاحەت زۆر بە قوەتیش ریتم و زەربانی موسیقی ناسیوە توانیە زۆر بەباشی ئەدای بکا مەبەسد ئەم لێڵەیە کە لە دەنگی سێعر لێزغەریدا لێڵی و ناحاڵی بوو ئەبەت باس لە تۆمارکردنی دەنگیشە ولی دیسان دەڵم مەسەلەن هەر لە خەدی مەسەلەن قەمرملوک وەزیریش لە ئێرانیە بالا مەسەلەن گۆرانی کتووە ئامڕۆ جوێ بدێ شعارەکەی چاک لە حاڵی نابی چون ئەوان زۆرتر تەکیدیان لەسەر دەنگ و وەسعەتی دەنگیان کردووە ولی حەسەن زیرەک یا ئەمسالی ئەو جورە دەنگانە زۆر بەباشی توانیویانە ئەلبەت زۆر کەمن ئەمن دەڵم زۆر کەم خانندە هەیە مەگەر زۆر وشیار بێدەنا حتمە ئەدەبیات لە گۆرانەکانیدا لە جۆدا زۆر ناتوانانی بی مامۆستا ئایا بەشێکی ناگەڕێتە بەوەی کە مامۆستا حەسەن زیرەک ئەوەی کە نەخێندەوار بوو بەڵام هەستێک و فامێک و شعورێکی ئەدەبی لە ڕادە بەدەریشی هەبوو تێکەڵاو بوون لەگەڵ ئەو سید کامیلی ئیمامی خاڵەمین و ئەوانە ئەم شاعیرانەی کە هاوسەردەمی بوون بۆتە ئەوەی کە چەشنێک خوێندەواری نائاسایی و ناڕاستە و خۆلەویدا بەدی بێ کە شێعر بناسێ و وشەی بناسێ و بەتایبەتی کە شێعری کوردی هەڵقوڵاوە لە کۆمەڵگا و لە نەریت و لە کەلەپور و حەسەن زیرەک بە واقعیت چون ئینسانێک بۆ ڕاوەنەستاوە شارێک نەبووە مەخصوص بە شارێک نەبووە ئەمن هەمیشە وەکو خۆم حەسەن زیرەک بە ناوچەیەک و بە شارێک ناناسم دروستە حەسەن زیرەک هونەرمەندێکی گەڕیدە بووە هونەرمەندێکی موکریان بووە خەڵکی بۆکان بووە وە هەنیش بێستا هەر لە بۆکان ئارامگای هەیە ولی هونەرمەندێکە لە چوار پارچەی کوردستان ناسراوە یعنی ئەتۆ بتەوێنێتەوە ئەو ئرتباتە هەیە هەتا چاولێ دەکەی لە شارێکی وکو کرماشان کە پێشتر ئاماژەت پێکرد ئەو کابرای گۆرانی کتۆ بۆ شارە بۆ هەولێری کتۆ بۆ بۆکانی کتۆ بۆ تارانی کتۆ یعنی ئینسانێک بۆ لە هەر شوێیەک بۆ توانیوەی هەست و قودرەت و
دركي خوي لأدبياتي أو لا تدا حتما ببيني وبكاري بيني وصبتي بك راس دفرمي استاذ محمد سجان تسين اخني كده بيني وبيني خدمتاش بينراني خوش شويشتو هيجا ورز داري جوره و دروي ولات حاوره من بن بوبينيني بشكي ديو پاجي دي دي